پێغەمبەری خوا علیه الصلاة والسلام دەفەرمێ اثقل الصلاة على المنافقین صلاة الفجر وصلاة العشاء ولو يعلمون ما فيهما من الخير لأتوهما ولو كان حبوا کە بزانن ئەجری نوێژی بەیانی و نوێژی عیشا چەند گەورەیە واللهی کە نەتوانن بە ڕۆیشتن لەسەر پێ بێن توانایان نەبێ ئەوەندە نەخۆش بن بە گاگۆڵکە بێن چۆن مناڵ لەسەر دەستی و لەسەر چۆکی دەڕوا ئاوا دێن بۆی نوێژی بەیانی و نوێژی عیشا بە تایبەت براکانم ڕۆژێک لە ڕۆژان جارێک لە جاران خەبەرت نابێتەوە بە هەر حاڵ کە خەبەرت بۆ نوێژەکەت کە ئەمما بیکەیتە عادەت و وەڵا من خەبەرم نابێتەوە من ڕاست نییە قسێ ئەبەدەن بەس بڵێن بەیانی سەفەرێکی گرنگت هەیە بۆ هەولێر بۆ کەرکک بۆ دەرەوەی وڵات ئەوە زۆر بە ئیسراحەت هەڵست دەستیت و دەژڕۆی لە کاتی خۆیدا و بەڵام بەیانی نوێژت هەیە نا نوێژ ئەوەندە گرنگ نییە تاوەکو زۆر بەلامەوە بێ ئەوجا تۆ تا سەعات یەک و دوو سێی شەو نەخەویت ئێ بێگومان هەڵناستیت بۆ نوێژی بەیانی بۆیە براکانم گرنگی پێ بدەن ئەوجا لە هەمووی زیاتر پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سەلام دەفەرمێ من صلى الفجر في جماعة فهو في ذمة الله هەر کەسێک نوێژی بەیانی بە جەماعەت کا وەلا حفظ و پاراستنی خوادایە نوێژی بەیانی بە جەماعەت کەی ئەو ڕۆژە بە درێژای ڕۆژ تۆ لە حفظ و پاراستنی خوادایت بۆیە گرنگی پێ بدەن براکانم با صفەتی نیفاق تووشتان نەبێت ئەو کەسانەی کە نوێژی بەیانی بە جەماعەت ناکەن باسی جەماعەت دەکەن ئەمما نەکردن ئەوە هەر ترسناکیەکەی زۆر گەورەیە خوا پەناماندا.